بینران و بیسران تلویزیون اسکرا اوقاته باش سلمان سیگارتی می چلی کلا برنامه کنی برنامه اسکرا تن پیشکش دکم لبرنامه امرودا باسی کولبر دکین روزی کولبر به چه مناسبت یک روز اعلام کراوا و ما باستی چیه چه دا خوازی کنی لکومالگا لفعالین هیا لبن مالکان هی بن مالک خوبران که عزیزانیان جان لورگیدا لدست داوا امرو دگل هجار علی پور و تویج دکین لسر او مسئله که و کمپینان لطرف خانواده کنه و بن مهند جی لطرف خانواده کنه و دست پی کردو اعلام کردو و او کمپینش اشاره پی بکم که فقط روزی کولبر نه روزی سوخت بریشا هزار علی پور بخیر به بو برنامه اسکرا زور سپاس رزو سلام هه و خدمت ایو بینران عزیز برنامه اسکرا بله روزی 22 مهری او سال برای عزیزتان جان علی پور ل اویکا کمینم بودن او تقان لکرد و آنا جانی بخت کردو بارحال کولبران یچک لسخترین به اصلاح رگاکانی بجو پیدا کردنو کسبی در آمدن پیدا کردو او شتش فقط لکردستان نیا بلکو لبلوچستان وک سوختبر یا چندین سال لموبیر لمنطقه راجان و زیوی منطقه ارومیه که دست جون لترچیه به اسلام کولبریه و به اولاغ شتیان دینا و کسب درامه دیم پیدا کرد و اوش بو که واقعا بیکاریه اگر کسی واقعا کاری هبه و درسی خونده و لیسانسی ورگرتو کاری هبه و پاک سازی نکره بی و دگر رژیم نبو بی و بار حالوانا دست چه ورگه احل دبجره بو که بجوه بو من مالکی بو من مالکانی پیدا بکاو برحال پرسیاری اولم آوه دست پیدا کم وقت مقدمه دا دستم پیا کرد ایو چون بو او روژتان حل بجار هدفی او به اصلاح کمپینه چیو دوائی دستی نصر پرسیار کنی دی که فرم بله اما بیستدوی مهر بعنوانی روژ کولبرن دانا روژ کولبر سوخت بر لواقع دا او رجب بو که برحال زلادانی حکومتی جنایتکاری جمهوری اسلامی ل منطقه بیتوشی ل ناوسی اعلانی شهر سردشت ل جنایتی کی ل دست کم به جنایتی کی وحشیانه ضد انسانی دا او شب که ترور یعنی اعدامی جیانی علی پور جیانی بدان بو که لماوی من سن مانگی رابلو دا او زلادانه و شخصی بنابی سید باقری موسوی که معاونی هنگی مرزی پازگای بیتوشی خیالای سردشتی ها با هراشل تهدید هاتی که زور یعنی تهدید با قتل و کشتن کرد بو کده بیه دهاتی مزنوه کده بیه گوندی خیزانکی که خلکی ویه کده بیه او من که چول کرد برحال او زنایت یک بو که جمهوری اسلامی لپیش دارش بو و عملیاتی که جنایت کارانه بود که سنگ مأموری جمهوری اسلامی جیانی عزیز مدنیان لیستان دو ترول یاد کدو بوشی ویا اما روژی بستدوی مهر من به وکو روژی کولبر معرفی کت اطلاعیوش لامی من بلاو کدو رامان گیان وکو روژی کولبر و سوخت بر کولبران و سوخت بران هر دو کن لجر آمانجی تهدید و سرکوت و تقو زبر و زوری حکومت جنایتکاری جمهوری اسلامی و هر دو کن هاو دردنی یک دردیان هیا اوان وقت سوخت بر که نوت و گازول و امانه برحال لروی ناساریه و زبزه دکن لمرزکانی لیسیستان و بلوسیستان و هر روژه کسی کن لیده کجه کسی یک برینده ده بیک فلز دکریت و بوش بجیوی جیانی خویان وکو کولبرانی کردستانی که اوانش به همان شوا روزانه مجبورن با کار دست با کاری کولبری برن کاری که اصلا لشأنی انسانی دانیا لشأنی انسانی او روژه امروی دانیا که
دبی کسی کارگریک انسانیک هستید دست ببا با کولک زاد سبا کول بید سبا عصبیان برشی ویکی با زابرزایی او بارو اسباو بر حال وسایلی برخی یا هش وسایلی که لمرزکانی ایراق و رادیت راجوزی کن با مرزکانی ایران و دست باو کارا یعنی کاری که لا شانی انسانی دانیا ببنو بقید با پولی که ناسیز در آمده که زور کم بر حال جانی کنان روزانه بخنم ترسیو که نک بتنیا بولی راست و خواه ایما شاهید بوین دیان کولبر وکو ایما که بر حال ایما خلقی کردستانی نو آگه من زیادر لم درد و مرگی کولبران زیادر یا لسر شاخ و چیو در بخواهم برگونه حالات و کم کل کمین کوتو نیا اوی که مستقیمن ببی اوی که اعدامی انکن تقیی راست و خواهن لبکن حامدانا اللي وراء نروح إذا كارز موري إسلامي بريان دوا نوع لما تقي فاوو أو رمان أو والله أنا أو مرزانا حتى اللي بيتوش اللي وراء إما شايد بو إنسانين موريتهم كا كل بركان يعني لسش شيء وكان رب بردا وتو فاريو كشتو يعني يا فلزمن أو يكشان سيزين دوما نبي ما توا أما زناعات يا كا كجمهوري إسلامي لا بستي سال رب بردو دا كأو شغلة أو كارا خلق مزبر بودستي بيردن تعميلي كدوا وإما روجي كولبرمان حلب جارت وكو خانوادي جياني علي كنت أورو هيتس كس وك لخانوادي كولبركان برحا نكرا وان أور أرغان نبو يا أو إمكاناته وزودي نبو كبدا خايي هستنو هستن كزومبشي كي جورو إنساني استماعي بو دات خايي ورخن بو دفاع لحق وحقوق كي كريكاراني مرزي وك كولبران وصوخ بران وإما بنمان دقي لو خانوادانا إما پیش فدم بوینو نت خوازیاری معکمی قاتلی دژیانی بوین او کسانی که جیان انترولو اعدام کرد و هر وها آوانی که لبتولی چندین سالی را بردو در دستیان بو جنایتان داو دستیان بردو با کشتو کشتاری کربران و سوکبران دبی همویان فوراً معکمو مجازات بکن زور سپاس وچی اشارت پیکرد بیسلاو او کارا که اکثرن شوانا چون بروش مشخصه دوانه لپایگاه و لکمی نوشتی وادن شوانه که هوا تاریک دبیدن لسرمه و سخلطی وانه دا و مسئله اوی که بولاغ دا چون زور سابقه چی هی لوانه حتی کنه سابقه 15 ساله شی هبه بلان سابقه اوی که کولبر او اکسه که لپشتری خود دا نشان داوه او حتی کنه جن و حتی جنی میان سال و بیسلا گور سال دستن او کار دکن من بیستوم فوق لیسانسو لیسانسو مثلا کره که جوان پاره کرده که دگل برای که دنیو سرمایه دم ناوکیم لبیر نماغی ناوکی لبیر جن انتدازشو یا لسر به اسلام بلین دیرا بردب نوا بلاخره من او کارم کردو من ایم دستشوین با مینیبوس دستشوین لمحابات را دستشوین ارومیه دستشوین زیوه و راجان جماعت دستون بولار لترچیه را به اصلا رون و شکر و پارسه و به اصلا روسری و اجورشان نهندینا ایما با قاساقی خلمانده گرد قاساقی او یک بار اگه گهش دادرشین که به اصلا پاسگی لینا بایدنا اگه پاسگی لی باید دبو نفر یک ناسیه و باید دگلی رابطه برقرار در کپولی دادایا رشوه چی دادایا که بلای نم دیون مثلا یا جاره چی اما انگرد دگل نفره چیش که کتی بو کاری دکم کتی او فوقی دیپلومی ریاضی هیا پاک سازه این کردو به جرمی وکی سیاسی بو منش هر وطر منش به اصلا درسم خوندو و آنو شغل من ندنه که ما سابقه سیاسی من هبو شغل من ندنه مزبوریم برحال زا پیم خوش باسی ویب کهی اگر او تاریخ بگره اینو پشتوه چند سال مو بر دبر دگریت و او کاری او مثلا ام پیشنهاد یک مایه و که بانکی چی اطلاعاتی ساز بکن لسر اینترنت که ناوی توای او کسانی که مثلا کولبر بونو به اصلاح و انا تیراسون لخانواده کنن با اکسو به اصلاح بیوگرافیش چکوله و که ولو واقعی دا تیراسو و انا که ساز بکن که نیویان نکوجه و دوای وی بتوانن اوانا فشار بینن با دولت مثلا بیمه انکن
چون وەختێک تێدادەچن پوڵێک بدەن بە خانەوادەکان، مەسەلەن ژیان برات بە ئیسلا هاوسەرەکەی و دوو مناڵەوە چێ بەخێوی دەکات و جامەعەدا چێ بەرپرسە. وەختێک ئێمە فشار بێنین ئیتحادیەک ساز بکەین، شۆڕایەک ساز بکەین، کۆبوونەوەکەین، فشار بۆ دەوڵەت بێنین، نامە بنووسین لە بەدەرشی فەرمانداری سەردەشت، مەسەلەن عسابێک وەرە بخێنمان بگرین بڵێن ئەوانە یا دەبێ بیمەی بێکاریان بدەنێ یا ئەوەی کە تەئمینیان بکەن کە نەچنە کاری بکەن. جا پێم خۆشە مقیاسی وەی چوارچێوەی ئەو کارەی مەطرح بکەی و پرسیاری ئاخرم ئەوە دەبێت کە دەتوانیە جوابی بدەیەوە یا ئەگە وەختێک تەواو بوو تکراری بکەمەوە وەیە ئێوە داواکاری و لە خەڵک لە دەرەوە لە خارج چییە؟ مەسەلەن ئێوە دەگەڵ بە ئیسلا پێشڕەوی براتکە لە کانەدا زیندەگی دەکەن، چی ئینتزارێک و لە پارلمانی کانەدا لە نمایەندەکانی هەیە لە خەڵک هەیە چۆن هاوکاری و بکەن کە ئەو کارە دەنگی ئەو خانەوادانە، دەنگی ئەو بنەماڵانەیە کە عزیزان لەو ڕێگاردە لە دەستداوە بە گوێی کۆمەلگا بکە، چ لە دەرەوەی وڵات و چێ لە ناوخۆ. فەرمووە. بەرحاڵ ئێمە بخۆت باسی چەندی مورد لە شتەکانت کرد. ئێمە وەک خانەوادەی ژیانی علی کۆش داوا لە هەموو خانەوادەی کۆڵبەران و سوخبەران و نەتەنیا کۆڵبەران و سوخبەران بەڵکو هەموو خەڵکی ئازادی خواست لە ئێرانەوە لە کوردستان و لە دەوروی وڵات دەکەین کە لەگەڵ ئەو کەمپینەی لەگەڵ ئەو داخایەی ئێمە بن. ئێمە بۆ ئاگاداری کانالێکمان تازە کردوێتەوە بە نێو کانالی کۆڵبەران و سوخبەران لە تێلگرام و داواکاریەکانمان ئەوە بوون کە بەرحاڵ چەندی داواکاریمان هەیە. یەک ئەوەی کە حەق و حقوقی کرێکارانی کۆڵبەر و سوخبەر بە ڕەسمیەت بناسێت، یەک وەک بیمەی بێکاری، بیمەی دەرمانی، و تا ئەو ڕۆکانە هەر کۆڵبەر و سوخبەرێک هەدەفی حکومەتی جمهوری ئیسلامی چ بەرگەی تەقی ڕاستەوخۆ یا وەک ئەوەی کە لە شاخ و چێودا یا لە بەفر و سەلمادا وەک فەرهادی قوسرەی ئەوانە کە دنیای هەژان بخۆیەوە خەلبی هەزاران ئینسانی هێشا و ناڕەحەت بوون کە لە نێو بەفر و سەرما و شوێستانەکانی لای هەورامانات و ئەوەیدا سۆڵیان بەست ئەو دوو منداڵکارانە. ئێمە دەبێت ئەوانە هەموو وەک دیە وەک تاوان جمهوری ئیسلامی دەبێت بێت چونوسرە پەرداختی کە بە خانەوادەکانیان. خانەوادەهایەکمان هەر کە ئێستا ئەو کۆڵبەر و سوخبەرانە، من کۆڵبەرەکان بازەکەم کە زیاتر معلوماتم لەسەر هەیە، هەر ئێستاکانە توانای ڕۆیشتنیان نییە لە دەستدا لاقو دەستیان فەلس بوون لە ناحیەی لەگەن و فقەراتەوە یا دەست و لاقیان یا چاویان دەیان نەفەرمان هەیە کوێر بوون یا بەسەر میندا کەوتوون و ئەنواعی ئەسو ئەسل ئەگەر ڕوو بکێ لەو مناتق مەرزی و لە دیهاتەکانی سەر مەرزی کورد عێراق و سەردەشت ئێران لە سەردەشت ڕابگرە تا بانە و تا هەمووی وەک مەرزی کوردستان، کوردستانی کە لەگەڵ عێراقە هاومەرزە لە هەر دەهاتی نییە کە دەیان نەفەر یا نەکوژابێ یا ئێستاکانە حاڵی حازر معلول نەبێت، فەلەس نەبێت، یا چاوی لە دەستداوە، یا لاق، یا دەست، یا بەرحاڵ لە لاقی توانای حرکەتی نەماوە، نە بیمەیان بۆ تەرخان کردووە، نە جوابیان دادانەوەی خانەوادەکەیان، نە ئەوانەی کە حاڵی حازر زیندوون، ئەوانەی کە مردوون هیچ کە کوژراون کوشتوانن بە تەخێ ڕاستەوخۆ. هیچ گونە ئیمکاناتێک، هیچ گونە بەرپرسیاریەت، هیچ گونە مەسئولیتێک جمهوری ئیسلامی لە وەستای خۆی نەگرتووە. ئێمە دەمانەوێت جمهوری ئیسلامی وادار بکەین متعەملی ئەوە بکەین کە هەرچی دروست جوابی ئەو جنایاتانی بداتەوە، وەک بیمەی بێکاری دەرمانی و وەک غەرامەتێک بۆ خانەوادانی کە بازماندەکانی ئەو کۆڵبەر و سوخبەران دەبێت بیدات و بێت چونوسرا. ئێمە دەمان هەیە ئەو فشار و تهدیداتانی کە جمهوری ئیسلامی لەسەر کۆڵبەرەکان و سوخبەران و بازماندەکان و ئەوانەی کە ئەو ڕۆکانە دەیان هەیە لەگەڵ دادخایی بن یا لە پێشووتردا دەنگی عەزیزەکانیان کە کوژراون و لە بینیان بردوون و بە ڕەسانەیان کردو بە وڵاتە بە تەلەڤیزیۆن و ڕۆژنامە نووس و ئەوانەیان ڕاگەیاند تهدید کراون و ئەوانە دەمان هەیە هەرچی زووتر محکومیان کەن سازمان و ڕێکخراوە سیاسیەکانی حقوقی بەشەری ئەحزابی دەرەوەی وڵات و ئەو دەنگێ بگەینە سەر پارلەمانی وڵاتانی ئەوروپا وەک کانادا. ئێمە کە لە کانادایین ئێمە داوا دەکەین دەوڵەتی کانادایین وەجواب بێت، محکومی بکە. ئێمە دەمان هەیە ئەو جنایەتەی ئەو ئەبحادی ئەو جنایەتەی کە ڕوو بە تەبەقی کرێکار و کارگەری و زەحمەتکێش وەک کۆڵبەر و سوخبەر جمهوری ئیسلامی تەعمیلی کردووە ئەو زەخت و فشار و کوشتارە و ئێرعابەی لە سەرداناون دەمان هەیە ئەوانە متوەزێ ئەوەی کەین کە جمهوری ئیسلامی لە ئەبحادی گوستەردەدا محکوم کەن وەک بایکۆت، وەک فشار لە کانادای سەفارەتی جمهوری ئیسلامی لێنێ وەری لە وڵاتانی ئەوروپای لە تاریخ سازمانی ئەمنستی حقوقی بەشەر مافی مرۆڤ چ لە کوردستان چ لە ئێران و چ لە دەرەوەی وڵات. ئێمە دەبێت جمهوری ئیسلامی
سفیرەکانیان بانکێش کەن نامەی اعترازی وەدەبێ حقوقی بەشەر وەکو سازمانی ئەمنستی ئەنتەرناسیۆنال وەجوا بێتە دەنگ بێت لەسەر بابەتی کەمپەینی ئەو مەوزوعی کۆلبەرانە وە دەنگ بێت و لەسەری بڵاوکەنەوە ئیتلاعیە بنووسن محکومیەت سادر کەن و جمهوری ئیسلامی باسخاست کەن و فشاری جەهانی حەدی یەکسەری بخەنە سەر کۆماری ئیسلامی کانالێکمان کە دروست کردووە بەنێوی کانالی کۆلبەران و سوخبەران داوا دەکەین هەموو ئەو خانەوادانە دەنگی ئێمە بگاتە خانەوادەی سوخبەرەکان بەڵام وەکو کۆلبەرەکان کە لە کوردستان و لەگەڵ ئێمە لە پەیوەندیدان و دەنگی ئێمە دەبیستن دەنگی ئێمە بگێنن بە ئەو بازماندانە ئەو قوربانیانەی کە لە حاڵی حازردا هەن چ ئەوانەی کە حتا قوربانین و وەلی مەشغوڵی ئەو کۆلبەریان و ئەو کارە شاقەن کە مەعلوم نیە سپەینی هەر ئەوڕۆ یان ڕۆژانی تر چەندین کەسی تر ببێتە ئاماژ و قوربانی هیوادارم دەنگی ئێمە بگەن بەوان و هەر کەسێک کە عەکسێک ئیتلاعاتێکی موختەسەر لەبارەی ژیاننامەی ئەو کەسەی کە عەزیزەکەی لەدەستداوە ئێستا مەعلول و فەلەس بۆ ئێمە بنێرن هەر ئەو کانالە کە لە تەلگرامدا دەتوانن پەیدای بکەن و یا لەگەڵ ئێمە ڕاستەوخۆ پەیوەندی بگرن و ئێمە پەیداکەن ئەوە یەکێک بۆ ئەوەی کە یاد و ڕێز لێبگیرێ ساڵانە هەر ساڵی لێرە بەولا لە ڕۆژی 22 مێدا ئێمە ئەو دەنگە بڵاو یادیان بەرز دەگرین باسیان دەکەین احترازی خۆمان بە هەموو شێوێک دەردەبڕین وەکو ئەکسیۆن و احتراز و نامە و لەسەر ئەو بابەتەی زۆر دەبێت قسە و لێکۆڵینەوەی لێبکرێت کە بۆ دەبێت ئینسانێک ئەمڕۆکانە دەست دا بە کاری کۆلبەری لە حاڵێکدا کە دەوڵەتی ئێران یەکێک لە دەوڵەمەندترین دەوڵەتانی دنیایە بەڵام ملیۆنها نەفەری لێن کە بەنانی شێوەی موحتاجن و لەژێر خەتی فەقردا نەک خەتی فەقردا لە حاڵێکدا کە فەقەت هەناسەیەک هەڵدەکێشن و زندگیەکی مەرگیان ڕووبەڕوو بێتەوە ئێمە دەمانەوێت کۆتاهی بێنین ئەو هەموو جنایەتە بەو تەراژیدیە کە مەوزوودا وە پێش بە جنایەتی زۆرتر و ئەوەی کە لە داهاتوودا مومکینە بێتە پێشێ بگرین و ئەوە بە هیمەت و تەلاش و حمایەتی هەموو ئەحزابی سیاسی و نەهادهای حقوقی بەشەری لە کوردستانی رابگرە هەتاکو هەموو شارەکان و مناطقی زیاجای ئێران و لە دەرەوەی وڵات بەتەوری گستەردا و داوا دەکەین لە هەموو ڕەسانەکان ڕەسانەهای تەلەڤیزۆنی کوردی و فارسی زمان و تەحلیلگەرانی مەسائلی سیاسی ئیجتیماعی و حقوقی بەشەری ئەو مەسئلە مەسئلەیەکی زۆر مهم و ئەمریکی هەموومانە دەبێت ئێمە وەزیفەی ئێمەیە کە بە دەنگی ئەو خانەوادە و قوربانیەکانانەوە بێین کە کۆتاهی بێبێنین بە ئەو هەموو جنایات و ئەو هەموو کوشت و کوشارەی کە جمهوری ئیسلامی ڕوبەڕووی ئەو خەشر و ئەو تایتی کۆلبەر و کارگەر و زەحمەتکێشانە کە مەحرومن لە هەموو شتێکی ئەو زامەعیدا بکەینەوە من لێرەدا یادی عەزیزان بە ئیسلا بەرز و بەرز ڕادەگرم و پرسە و سەرخۆشی خۆم بۆ بنەماڵەکانن بە تایبەتی ژیان کە لە 22 مهردا جیانی لەدەستدا بە تۆ و بە بنەماڵەکەت بە ئیسلا پێشکەش دەکەم و ئەوە بڵێم کە ئێمە دوودانە لە بە ئیسلا و کەسانێکی لە بنەماڵی مەدابوونی چەند لە قوانی قادربەستی بوو کە بە وڵاغەکەیەوە لە چومی خەڵوێ هەرچەند پێیان کتبوو کە مەپەڕەوە و چومەکە ئاوەکە لەسەرە بەڵام جابینەدا بوو و لەوێدا بە خنکا جاز چۆن خنکا بوو ئایا ترۆر کرا ئایا کوژرا ئەوە میزیکەوە ئیتلاعمان لێنیە چونچێ مەعمولەن ئەسب مەلە دەزانێەوە کەسێکی کە حتاکونی مەلەش نەزانێگە لەسەر پشتی ئەسبەکەی بێ ناخنچێ بار حال ئاوەکە و شاڵاوی ئاوەکەی زۆر بۆوانە تێدا چوو یەکیشیان ئەبوبەکری محەممەد ئەمینی بوو کە خزممان بوو خزمێکی نزیکمان بوو کە ئەویش ژون منداڵی هەبوو دەچوو لە عێراق لە کوردستانی باشوورڕا شتی دەناوانە و جانی تێداچوو بارحاڵ دەمانەوێت ئێمە ئەو کەمپینەوە بەربڵاو بکەینەوە کە بتوانین بارحاڵ دەیتابەیسێک یا بانچێکی ئیتلاعاتی لەوانە ئەگە بتوانین وەبسایتێک ساس بکەین نێوی هەمویان بە ئەکس و ئەوەی کە لە چۆ لەدایک بوون و چەند ساڵان بۆ ئەوانە زۆر کورد یەک یا دوو جملە جا من دوایی زانیاری ئەو تەلەگرامێکە ئێوە باست کرد دەگەڵ ئەگەر بتانی ئیممەل لە کوشمارە تەلەفۆنیەکی بۆ من بنێری من هەم لە ئەوڵی بەرنمەکەم لە ئاخرەکەدا دای دنم کە بینەرانی بەرەزی تەلەڤیزیۆنی ئیسکرا یا بەرنامەی
ئیسکرا سرنجی بدنێ و بە هەرحاڵ ڕابیتە و پەیوەندی لەگەڵ ئێوەی بەرز بگرن. داخردا من چەند دەقەیەکم وە خدماوە ئەگە بۆ خۆت پەیامێکت هەیە بۆ هەڵسوڕاوان یا ئەو کەسانی کە دەچن مەسەرن بە تەک نەچن وەک ژیان کە یەک دوو نەفەر بوون گوایە یا وەی کە کەمینە بۆ داناوەتەوە چەند نەفەرێک بن یا ئەوەی کە وەک چۆن پێشمەرگە کەمین دی تشکان یەک نەفەری دەبێت زانە ئایا کەمین دانراوە تکنیکایەکی وابێ کە بخۆیان زۆر وایەتن کەسێک کە لە 15 ساڵە و کاری دەکات دەزانێت کەی دێن چۆن دێن نەفرێک بنێرن مەسەن شتێک بنێرن کە بزان ئایا کەمین دانراوەتەوە یادانن دراوەتەوە کە تاقی بکەنەوە ڕێگاکەیوانە یا سەعاتەکانم بگۆڕن چون معمولەوەنە هەر پێی دەڵێن هەوا وەختێک پێ دەڵێن بە فارسی گورگومیش هەرو دەمێو کارە دەکەن کە تاریک و ڕوونە لەو شنەگە زۆر تاریک بێت دیارە هیچ کەس کەس نابینێ لەو منطقەدا بەڵام ئەگەر تاریک و ڕوون بێ ڕەشایەک دەبینی. بەهەرحاڵ ئەگەر پەیامەکە لە چەند خولەکدا باسی بکە و زۆری سپاس دەکەم و دەستخۆشی لێ دەکەم کە ئەو کەمبەینەر وەڕێ خستە و بە هەرحاڵ ماندوونەبوونی لێ دەکەم فەرموو. هەروەک باست کرد بەهەرحاڵ کۆڵبەری کارێکی لە ڕووی ئیزبار و ناچارە کە هیچ ڕێگایەکی دیکە نەماوە بۆ بەدەستهێنانی دخمەیەک نان بۆ ئەوەی کە مەزبور ئەو خانەوادانە ئەو کرێکارانان لەسەر مەرزەکاندا کە نە ئیمکاناتێکی کشاوەرزی لێیە، نە ئیمکاناتێکی سەنعەتی لێیە، نە هیچ بوون نە ئیمکاناتێکی دیکەی لێیە کە خەڵک دەست ببا بۆیە مەشغول بۆیە بن، هیچ فرسەتێکی شغلی لێ نییە، هیچ کەس بیمە ناکرێت، هیچ کەس بیمەی لێ نییە و ئەو شتانە جمهوری ئیسلامی ڕاحەت دەتوانێت ئەو کارێک بکات. وەلی جمهوری ئیسلامی حکومەتێکی زدی ئینسانی، حکومەتێکی زدی بەشەریە، هەموو حق حقوقێکی ئیبتدایی و ئەوەڵیە کە ئینسانێک دەبێ ژیانی تأمین بکرێت. ئەوانەی کە حتی کاریان نییە، ئەوەی کە بێکارن، ئەوەی ناتوانی کە کارێک بکات، دەبێ هەموو ئیمکاناتێکی وەکو بیمە، وەکو مەسکەن، وەکو هەزینەهای بەرحاڵ زیندگی و پەرداختی ئەوانە ئەو پوڵی کە دەبێت پەرداختی کە بەو کەسانی کە توانای کاریان نییە ناتوان کار پەیدا بکەن بێکارن، ئەوانەی کە حتی توانای کاریان هەیە ئێمە لەو کۆلبەر و سوخبەرانە، ئەو کۆلبەرانە کە بەدەیان مورد هاتوون لەسەر تەلەڤیزۆنی ڕاستەوخۆ ئیحلامی ئینتیزاری خۆیان ڕاگەیاند لە حکومەتی، کەسێک کە فۆقی لیسانسی فیزیکی هەیە، فۆقی لیسانسی ریاضی هەیە، دکتۆرای هەیە، حتی نوعیشتی کیان درا بۆ پزشکی تێدا بۆ ئەم موردێکم دیو لە بیرماوە بۆ ئەوانە دەبێ بێکار بن. بۆ جمهوری ئیسلامی هیچ شرایطێکی ئامادە نەکردووە بەس گەل لەوەی کە خانەوادەهای بەسیجی و جاش و مۆزدورن و ئەوانەی کە سەربە ئیتلاعات وانن لە ئیدارەکاندا ڕایان دەگرن بە ڕەشوە بێ بە بەرحەڵ لەو جامەحەی دا ئێمە شاهیدین هەزاران نەفەر ڕۆژانە ڕوو دەرەوەی وڵات دەکەن، کۆڵبەرانێکمان لە کۆڵبەری بگرە هەموو خەڵک لەو جامەحەیدا فراری دەبێ. ئێستا هەر لە بلاروس و لە مەرزەکانی ئینگلیس و وانە دەیان نەفەر ئەم فەقە سەردەشتیەکان دەڵێم ئەوانەی خەڵکی منتەقەی سەردەشتێن، هەر حەتا خزم و دۆست و خۆمون کە کارگەر و کۆڵبەر بوون هەموو ڕووی لە دەرەوە کردووە لە هەڵاتون لەبەرەوە ژیانی خۆیان نەزادەن ڕێگای کۆڵبەری نەماوە قاچاق نە قاچاق هەیە نە ئازاد نە شتێک. ئەوانە جمهوری ئیسلامی تەنگەی هەڵسنە بەو خانەوادانە بە ژیانی ئەو خەڵکانە کە فشاری هێناوە خەڵک یا دەبێ سەرکوت بکرێ یا دەبێ بە برسێتی بکرێ لە ئیعتراز و مبارزە و ئەو شتانە نەکاتەوە. ئەوە سیاسەتێکی فاشیستی جەنایەتکارانەی حکومەتی جمهوری ئیسلامیە کە نەک لە تەنیا لە کوردستان چوار دەهەیە لە سەر تاسەری ئێرانە هەیشێتی ئەمریکا، بەڵام زیاتر لە مناطقی مەرزی و شارە سوپەکان و ئەو دیاتانە کە دەنگ بە هیچ جگایەک ناگات و زۆرترین فشار و ئێرعاب و سەرکوبەکان لەسەر وان دادنێن و دەنگی ئەو خەڵکەی خەفە دەکەن لە بەرابەر ئیعترازاتێکی گستردەی کە لە شارەکانی گەورە ڕووبەڕووی دەبێتەوە، ئەوان سەرکوتەکەی خۆیان وە کوشتاری خۆیان ڕووبەڕووی ئەو خەڵکە کارگەر و زحمەتکێشان دەکەنەوە. ئێمە دەمانەوێت پێش بە ئەوەی بگرین و بە هیمەتی هەموو خەڵکانی ئازادی خواست لە کوردستانی ئێران ڕابگرە، هەتا کوردستانی عێراق بە سیاست مەدار و ڕۆژنامەنووس و حتا ئێمە داوامان لە نمایەندەی وەک شاری سەردەشتێ و شارەکانی دیکە مەرزی کوردستانی دەبێ وەدەنگ بێن، ئەوە بمایە شەرمزاریە کە ئەوانە بێدەنگیان هەڵبژاردووە، هیچ گونە عەکسەلعەمەلێکیان نیشان نەداوە بە قەتڵ و کوشتار و ترۆری ڕۆژانە و حامەدانەی حکومەتی کۆماری ئیسلامی کە بە جگای تەمینی خواستی حەق و حقوقی ئەوەڵیە و ژیانێکی ئینسانی و ئیبتدایی بۆ ئەو کرێکار و کارگەرانە ئەوانە دەکوژن و بە ڕاستەوخۆ تەقیان لێ دەکەن. ئەوە مایەی شەرمەزاریە سپەینی ئەوانە وەک تاوانێک دەبێت جوابگو بوون وەڵامدەرەوە بوون کە بێدەنگیان هەڵبژاردووە و هیچ واکنشێکیان نیشان نەداوە. ئێمە داوا لە هەموو
نمایندگانی مجلسی اوی که لشارکانی کردستان لپارلمان ایران لمجلسی شورای اسلامی در نمایندن دبی بیانیه خوان روی خوان ناس نو یا لای نیکار و کارگر زعمت که شکان بگیرن یا لگل کمار اسلامی بولام سپینه بولام دراغ او زنیتان اوان دبنو اوان شریک زور محصول دبن بیدنگی یعنی مهری امزا و زنیتی که داوینات بدست کمار اسلامی بو ادامه پیدان با او کشتو کشتارو او فقر و فلاکتو محرومیتی که بسد او خلقی دان دا سپاندوه زور سپاس هجر علی پور زور سپاس دکم حتما مزاحمت دبما و لسر وقت صدکن کنه لفقد ایران لتوایو کومالگی اصلا لدنیا دا برسیاتی هی هو یکی سرمایه داری هارا که چاوی چنوچی قطرنا بیا سازمانه که بنیوی اکسفام که بینرانی براز دتوان اکسفام دات کام پسند لگوگلی کن تواوی بیسلا سروتی هر کشوری دغل جمعیتی اکشوری بیسلا باز دکا اگر جمعیت و ایران 85 میلیونی حساب کینو تواوی ثروت دهات ایرانیا هیچ کس برسی نابه بلام سرمایه داران بووی که نرخی بیسلا کالاکانن شتومک کانن نه تخواریا حموی ددریا دکن شتی خوار دمنی یا اوی که خرای دکنو لسراوا بیسلا ریسایکلی دکنو درستی دکنو فقط بوی که قیمت کان نه تخواری یا پارسه هیا چی فیچر میزون گران قیمت فرید دن صورت چی کنی چی تدابی اگه بیدرونو مثلا بنی به قیمت بیدن چی فی چند هزار دلاری او یه چک فکر لاقلا مکانا دوایی لسراوا اگه پیت خوش بو برنامه اگه دبستین که سرمایه داری چه به اصلاح هدیه چی بو جماعی بشری لقرن 21 ساز کردو و جمهوری اسلامی او رول ایران دا او یه مقسمان دقل جمهوری اسلامی سرمایه دار او چون او حاکمیتی به دست وای به هر حال زور سفاس تا که مزاحمت دمو بینرانو بیسرانی تلویزیون اسکرا سلیمانی سیگارسیم لیر دا برنامه کمان کتایی پیدینین دستخوشی لحجر علی پور دکم و من دونه بونی لدکم و کاتو ساتشی خوشتان بو با اول دخواستم.